سیستمی کامیرای چاودێری که دکتر نجمدین کریم و ایداری پارێزگا بەڵێنی دابین کردن یان با دانیشتوانی کرکوک دابو هۆکاری کی گرنگ دەبێت بۆ کەمکردنەوەی کردنوی پەلامارە تێرۆریستیەکان و کۆنترۆڵ کردنی دۆخی ئەمنی شارەکە. بەڵام لە ماوەی رابردوودا چەند کەناڵێک ڕاگەیاندن لە بەرژۆندی تەسکی حزبی و شەخسی دەستیان بە بڵاوکردنەوەی زانیاری ناڕاست کرد لەبارەی ئەو سیستەمەوە گوایە ئەو کامێرای چاودێرانە پرۆژەیەکی وەهمیە و تەنها بۆ فریودانی هاوڵاتیانە. بەڵام گەیشتنی بەشێک لە سیستەمەکە وەڵامی شایستەیە بۆ ئەو لایەنانەی کە زانیاری ناڕاستیان لەو بارەیەوە بڵاوکردەوە. کۆمەڵێ زۆر لەو ئەجیزانە هاتوون و لە ماوەی هەفتەیە دەڕۆژ کە شوێنەکانیان ئامادە ئەکرێ ئەو شوێنانەی کە پارێزگای کەرکووک دروستی ئەکا بۆیان کە ئەگاتە ئێرە وەجبەی دووهەمیش ئەگەیەنێ. ئیدارەی کەرکووک پشت ئەسوود بەسەر جەمپێکاتەکانی لە هەوڵی بەردەوامدایە بۆ خزمەتکردنی کەرکووک و کەرکووشەکان. واقیعی ئەمڕۆ پارێزگاکەش گەواهی ئەو ڕاستییە کە لە ماوەی تەنها سێ ساڵدا ئیدارەی کەرکووک بە سەرپەرشتی دکتۆر نەجمەدین کەریم گۆڕانکاری و پێشکەوتنی لەسەر جەموارەکان داهێناوەتە کایەوە کەچی چەند لایەنێکی دیاریکراو هەموو ڕێگایەک دەگرنە بەر بۆ ناشرینکردنی ئەدای ئیدارەی کەرکووک. لەو سەروبەندەشدا دۆزەی کامێرەی چاودێری بووە بابەت یەک لە بەشێک لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە بەبێ بەڵگە و بنەما قسەی لەسەر دەکراو. چەند کەسێک دەیانوت هیچ هەنگاوێک نەنراوە بۆ دابینکردنی کامێرەی چاودێری. بەڵام دوای گەیشتنی بەشێکی ئەو سیستما هەموو ئەو قسانە بۆسەڵ بوونەوە. چاودێران دەڵێن گەشتنی کامێرەی چاودێری و خستنە ڕووی سوودەکانی باشترین وەڵامە بۆ ئەو لایەنانەی چاویان بەرایی نادات بە خزمەتگەیاندن بە کەرکووشەکان لەلایەن ئیدارەکەیانەوە. دیارە مژدەی گەیشتنی کامێرەکانی چاودێری دوێنێ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا لەلایەن بەڕێز پارێزگاری کەرکووکەوە بە خەڵکی ئەم شارە خۆشەویستە گەیەنرا. ئەوە خۆی لە خۆیدا باشترین وەڵامە بۆ ئەو خەڵکە چەواشەکارانەی کە جار ناجارێک بە پڕوبیانووی جۆراوجۆر گومان لەسەر پرۆژە خزمەتگوزاریەکان و پرۆژە ئەمنیەکانی شاری کەرکووک دادەنێن. و من پێم وایە بە مژدەیە دوێنێ باشترین وەڵام بوو بۆ ئەو خەڵکە و حق ئەمڕۆ قاعدەی خۆیان ئەو خەڵکانە لیان بپرسن بزان ئەم درۆ بوختانانە لە پێناو چیەکەن بۆ ئەیانەوێ ڕەوشی ئەمنی و ڕەوشی خزمەتگوزاری ئەو شارە تێک و خراپ بدەن. گەیشتنی کامێرەی چاودێری بۆ شاری کەرکووک وەڵامێکی زۆر بەهێزی سەرجەم ئەو لایەنانەیە یاخود ئەو لایەنەی کە هەوڵی چەواشەکردنی خەڵکی شاری کەرکووک دەدا بەوەی کە لێرە و لەوێ قسەیان دەکرد کە پارەی ئەو کامیرانە تەنها بۆ ئەوە بەکارهاتەوە کە بخورێ یاخود بۆ حسابی تایبەتی چەند کەسێک بەکارهات بێ و یاخود بۆ ئەوەی کە باز دەکرا کە ئیدارەی شاری کەرکووک زەعیفە یاخود ناتوانێت لە ئاستی داواکاری خەڵک و پاراستنی سەرماڵی هاوڵاتیاندا بێ. ئەمە وەڵامێکی زۆر پێویستە و پێویست ناکات لەو بابەتەیە لەسەر زیاتر لەسەری بڕۆن چونکە بە بەڵگەوە ئینشاءڵا لە داهاتوویکی نزیکدا و کامیرانە نەسب ئەکرێ لەسەر جەم شوێنە حەساسەکاندا. بەڕای شارەزانی بواری ئەمنی و چالاکوانانی مەدەنی بەکارهێنانی تەکنەلۆژیای پێشکەوتوو و کارێکا بۆ بەرەنگاربوونەوەی تاوان و تیرۆر، ئەم هەنگاوە ئیدارەی کەرکووکیش بەکارهێنانی کامێرەی چاودێری خزمەتێکی گەورە بە پێشکەوتنی دۆزەی ئەمنی دەکات. بوونی کامێرە لەسەر جادەکانمان لەسەر شوێنە گشتیەکانمان خۆی لە خۆی دوو ئەهمیەتی گەورەی هەیە. یەکەمیان لە کاتێک کەوەی تاوانێک ڕوودا یان ڕووداوێک ڕوودا، ئایا هەر تاوانێک بێت یان ڕووداوێکی تیرۆریستانە بێت، کامێرە دەبێتە ئەوەی کە بگەینە بە نەتیجە ئەوانەی لە دەستیان لەو تاوانە یان لەو ڕووداوە هەیە و پاشان کەشبوونیان و دەستگیرکردنیان. دووەمیان بوونی کامێرە خۆی لە خۆی وەسیلەیەکە بۆ دیفاعکردن. دانانی کامێرەی چاودێری لە ناو شار و لە ناو لە بازگەکانی شاری کەرکووک و شار و شارۆچکەکانی دەوروبەری کەرکووک دیارە خۆی بۆ خۆی مایەی خۆشحاڵیە لەلایەن هەنگاوێکی باشە لەلایەن ئیداری کەرکووکەوە نراوە بە ئاراستەی خزمەتکردنی زیاتری شاری کەرکووک و پاراستنی هاوڵاتیانی شاری کەرکووک لە دیاردەی ئیرهاب وەکو دەبینن ئیرهاب دیاردەیەکی عالەمیە بە ئەلیکترۆنی کردنی جێیش و دامودەزگاکانی ئێمە لەم بارودۆخەیە مەترسی لە تەقینەوە و مەترسی ئیرهاب کەم دەکاتەوە. ئیدارەی پارێزگاکە بە سەرپەرشتی دکتۆر نەجمەدین کەریم و بە هەماهەنگی ئەنجومەنی پارێزگا دۆسەی ئەمنی کردووەتە ئەولەوێتی کارەکانی. لە ئێستادا هەوڵەکان چڕکراونەتەوە لە پێناو بەرەنگاربوونەوەی تیرۆریستان و پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان بەبێ جیاوازی با بەکارهێنانی کامێرەی چاودێریش باری ئەمنی شارەکە باشتر دەبێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.